بەرگەی سێ لە کتێبی حەسەن زیرەک و هێندێک لە بەسەرهاتەکانی نووسینی میرزا کەریم خۆشناو خوێندنەوەی قادری خەندەڕەش. سپاس بۆ کاک سەید حەکیم بەرزەنجی کە ئەو کتێبەی بۆ ناردم بۆ ئەوەی بیخوێنمەوە و پێشکەش بە ئێوە ئازیزانی بکەم. بچمە سەرنا ڕشکێنێ باران بەربایە بۆکانی ئەیوەی باران بەربایە بۆکانی یاری منی هەیار ناجێبە وەی وەی غازێمە باریەکەونە ئەشمیلانی مردم کورتێ خەڵدایانە بۆ نمونە ئەمن بۆ خۆم ئەو دیمەنەم دیت کە لەگەڵ هەندێک هاوڕێی خۆشەویست لای زیرەک دانیشت بووین دەمنادەم دەستی دەدایە دایرەکەی و کۆڕەکەی بۆ گەرم دەکردین بە دەنگە بە سۆزەکەی کە کاری لە ناخی دڵی مرۆڤ دەکرد. هەندێک گۆرانی بۆ دەکتین پاشان دەفەکەی دادەنا و دەستی بە قسەی خۆشتر لە گۆرانەکانی دەکرد. ئێمەش بە قسە خۆشەکانی دڵخۆش دەبووین و پێدەکەنین. لەسەرگەرمی ئەم پێکەنین و قسە خۆشانە بووین لەپڕ یەکێک خۆی کرد بە ژوورەکە و سڵاوی کرد و لە نزیک ئێمەوە لە بەرامبەرمان دانیشت. ئێمەش زۆرمان بەخێر هاتن کرد و زۆرش ڕەزمان لێنا. هەمومان مات بووین چونکە مرۆڤێکی زۆر گران و سەنجین و لێ هاتوو دیار بوو. پاش کەمێک دانیشتن کوتی ئەرێ ئەتۆی جەنابی حەسەن زیرەک؟ بەڵێ کاکە من حەسەن زیرەکم. تخوا یەک گۆرانی بۆ ناڵێی چونکە بەڕاستی زۆر لە دڵمدا بوو کە لە نزیکەوە چاو پێت بکەوە و گوێم لە گۆرانێکت بێت. شکر بۆ خوددا ئەوە ئاواتەکەم هاتە دی. بەر لەوەی کابرا قسەکەی تەواو بکات زیرەک دەستیدا دەفەکەی و زۆر بە ئارامی دەستی کرد بە کوتنی گۆرانی. ئای لەمی نالێ بە قوربان شەڕ دەکات چاوی تاکەی دابێنم بە پەنجەم ئەگریجەی خاوی. لەمی نالێ بە قوربان شەڕ دەکات چاوی تاکەی دابێنم من سووتام ئەگریجەی خاوی هەرێ سایارما ئەم مرۆڤەکە گوێی لە گۆرانەکەی زیرەک بوو کە بەم دەنگە خۆشە و بەم ئاوازە شیرینە دەیڵێ ئەی هاوار و داد و بێداد. کوتی ئەڵڵاه ئەکبەر ماشەڵڵا دووسێ جار لەسەر یەکسەری زیرەکی دەکرد و ئەڵڵاه ئەکبەری کوتەوە. کابرا ئەوەندە شاد بوو لە خۆشیان ڕەنجی سوور ڕەگەڕابوو بە لێوی بە بزەوە سەیری دەمی زیرەکی دەکرد. هەڵبەت ئێمە وەک زیرەک شارەزای ئەم جۆرە شتانە نەبووین بۆیە بە سەیرەوە تەماشای جوڵانەوەی ئەم کابرایمان دەکرد. زیرەکە سەیری دڵی گەرمی ئەم کابرایی دەکرد پەیتا پەیتا ئاوازەکەی بۆ گرشتر دەکرد و هەوای هەرپەرچەی بۆ دەکوت و هەوای مینالێ کرد بە هەوای هەی مینە عەمرم مینە ناسکۆڵە و نازەنینە خڕ و خۆڵ و نەرم و نۆڵ مەڵحەمی سەربرینە خاڵێک لەسەر لێوێتی دەڵێی پیرۆزەی شینە هەر کەس ئەو خاڵەی ماچکە نیوەی تەحیات و دینە. لەو کاتێکە زیرەک گەیشتە خڕ و خۆڵ و نەرم و نۆڵ کابرا هەستاوە سەر پێ و دەسماڵێکی لە جیفانی دەرێنا و بەتەنێ دەستی کرد بە شاوی هەڵپەڕین. هەڵپەڕین چه هەڵپەڕینێک هەر مەگەر خوددا بزانێ هەر بەڕاستی هەڵپەڕینێک بوو بەس لە خۆی جوان بوو. مەلەرمەلە عەرزە تۆخدەمەلە عەرزە خۆشکە شەناوچینێ ئاڵای دوتا عەرزە ماچی بێواژنێ هەر وەکو بارزە ئیدێمەکە چامان بۆ کابرا گران و سنجینێک کەوت کە ئاوە مەست و حەیران بۆ پەردەی شەرمی لەسەر ڕوو لادراوە و دەستی کردو بە هەڵپەرچێ. ئیدێمەش تەواو دڵمان گەرم داهات خۆمان بۆ نەگیرا و لەسەر کورسەکان هەستان و ئیدی دەستی کابرامان گرت و دەستمان کرد بە داوەت و هەڵپەرچێ. لە ڕاستیدا دەتوانم بڵێم کە ئەوە خۆشترین کات بوو لە ژیانمدا. لەپەڕ زیرەک دەفەکەی دانا عەرزی و کۆتایی بە گۆرانەکەی هێنا. ئێمەش دەستمان بەردا و هەرێک لە زیر خۆمان دانیشتینە و ئارەقەی ڕەش و شینمان دەردا بوو. ئارەقمان لە خۆمان سرێ و هەرێک بە دڵخۆشی سەیری یەکترمان دەکرد. لە دڵەوە سپاسی ئەو کابرا چاکەمان دەکرد کە هەمومانی ئاوا خستە سەر ئەو شەوق و زەوقە.
پاشان ڕوومان لە زیرەکنا و کوتمان کاک زیرەکەوە چی بوو چۆن توانیت ئەو برادرە ئاوا بخەیە سەر ئەو زەوق و شەوقەی. زیرەکوتی براینە ئەو برا خۆشەویستم نا چونکە ئەو برا ڕێژی دووری بڕی و هاتوو بۆ دیدەنی من. ئەدی نابێ ئەمنیش تۆزێک دڵی خۆشکەم و ماندوێتی ئەو ڕێگای لەبیر بەرمەوە کە بە پەشیمانی نەگەڕێتەوە. چەندە خۆشە بە دڵخۆشی و پڕزەوق و شەوقەوە بڕاتەوە لای خۆیان و ئەو خۆشە بۆ دۆست و هاوڕێ و کەس و کارەکەی بجێڕێتەوە کە هەتاش لەبیری نەکات. بەڵام ئەوش بزان کە زۆر باش دەزانم کە چۆنیان دڵخۆشکەم. لێ هاتووی زیرەک لە گۆرانیدا لەگەڵ ڕۆشنبیرانی بانەدا. جا ئەوە نمونەیەکە بۆ ئەوەی بیسەرمین کە زیرەک دەتوانێت لە کاتی پێویستدا حەچی لە دەوروبەری هەیە بیان گرێنێ یان دڵخۆشیان بکات و پێکەنیان بخا کە ئەوەی بە شارەزایی خۆی و بە سادەیی دەیتوانی هەروەک چۆن ئیسحاقی مووسڵی کە دەڵێن ئەگەر بیست پایە بە گۆرانەکانی خەڵکی دەشار دەکرد و ئەگەر بیست پایە مەزیزەکەی هەتا ئێستا پێکەنین بوو دەیگۆڕی بە شین و شەپۆڕ و گریانی واوەیلا. جا نازانم ئەویان تا چه ئەندازەیەک ڕاستە چونکە ئەمن تەنها لە کتێبدا خوێندومەتەوە بەڵام ئەوەی زیرەکەم بەچاو دیتووە. ڕۆژێک لە چایخانە دانیشتبوون کە پۆلێک لە ڕۆشنبیرانی بانە هاتن بۆ لای زیرەک و دانیشتن و دوای چاخواردنەوە و پشودان داوایان لە زیرە کرد کە گۆرانەیەکیان بۆ بڵێت. زیرەکیش بانجی شاگردەکەی کرد و کتی ئەو دەفەم بۆ بێنە. شاگردەکەشی غاری دا و دەفەکەی بۆ هێنا و دا دەستی زیرەک. اینجا زیرەکیش دەستی کرد بە گۆرانی کوتن. ئەو خەڵکی کە لە دەوروبەری کۆب بوونەوە چەپڵان بۆ لێ دەدا و هێندێکیشیان لەگەڵیدا دایان کوتەوە. لە پاشان دەستی کرد بە کوتنی گۆرانی شیرین و شەمامە بەڵام بە دەنگێکی زۆر خۆش و بە هەواشی کرد. جگرم حالت و شیرین و شمامه چوار بستانی بجنه ریکو بیکو جوان تنبولی کردستانی عرل دواری سار دگارم نسگارم دلانی لەپەر حەچی ئەو ڕۆشنبیرانەکە هەمووی کوڕی چاکساک بوون هەرسانە سەر پێ و بە دەوری زیرەکدا دەسوڕان و هەریەک لە دواوە چاکەتی ئەوی دیکەی گرتبوو وەک فارگۆنی شەمەندەفەر بە هەوای گۆرانیەکە
پیان بەرز دەکردەوە و هەنگاویان داویشت و خۆیان دوولا دێناوە و بەو جۆرە سەمان دەکرد. برادەرەکان دیکەشیان چەپڵیان بۆ لێ دەدا و ئەوانیش گۆرانیەکان لە دوای حەسەن زیرەک دەجێرا و دایانکوت. شیرین و شەمامە، شەمامەی چواربێستانی، بەژن ڕێک و پێک و جوان چیژۆڵەی کوردستانی، سەبارەت بە یاری خۆم ئاوەدان بێ سولەیمانی. بەڕاستی دیمەنێکی جوانی وان دروست کرد بوو، خۆشی و شایەکی وان دەبەخشێەوە کە بە زمان ناژێڕدێتەوە. خەڵکی نێوچایخانەکە هەمویان بە تەواوی لە دەوری ئەو بەزمەخۆشەیە کۆب بوونەوە و چەپڵانێتدا. بەڕاستی دیمەنێکی ئەوەندە ڕازاوە و پڕهەست و دڵگیران دروست کرد بوو کە وام دەزانی خەون دەبینم. ئۆقرەم لێ هەڵگیرا بوو، نەمدەزانی چی بکەم، ئەوەندە دڵخۆش و شاد بوو مەگەر هەرخوا بزانێ. هەڵبەت ئەوسا کە تەزیری کاسێت کەم بوو، تەزیری گەورە وەک گڕۆندیک و نیڤاکۆ و ئەو جۆرە سەفحانە باو بوون کە لەبەر گەورەی بۆم نەدەکرا هەمیشە لەگەڵ خۆم بیجێڕم. بەڵام هاوڕێکم تەزیرێکی یا بڵێن زەبتێکی فریپسی چووکەی هەبوو لەلای بوو، بە باتری وەسەد کاری دەکرد، هەرچەندە میکرۆفۆنێکەشی شەقوشر بوو بەڵام لە نەبوون هەر باشتر بوو. تەزیرەکە یا بڵم زەبتەکەمان خستە بەردەمی زیرەک و لە هەر زەوی دامان ناو میکرۆفۆنەکەشمان لەسەر مێزێکدانا و ئەو شایە خۆشەمان تۆمار کرد. ئێستاش هەر کاتێک گۆرانەکانی ئەو ڕۆژە لێ دەدەمەوە بەداخێکی زۆرەوە بۆ حەسەن زیرەکی نەمر. ئەو دیمەنانم جاریش کە دێتەوە بەرچاو لەگەڵیان دەژیم. حەسەن زیرەک ئەگەر تۆزێ دڵی خۆش بایە زۆر شتی بۆ دەهات و شتی تازەی وای دادێنا و شتی وای دەکوت کە بە بیر و زەینی حس کەسێکدا نەهات بێ. زیرەک ئەو زیرەکە بوو کە هەمیشە شتی تازەی دەخستە بەرجێتکەی خەڵک. ئێمە بە ئەوەتەوە بووین کە هەمیشە دڵی خۆش بێت، چونکە بە دڵخۆشی خۆی خەڵکی دیکەشی دڵخۆش و شادمان دەکرد. لاتوی زیرەک لە گۆرانیدا میوان بەیانەیەک لە ماڵەوە بووین لەگەڵ چەند میوانێک دانیشت بوون. باسی ونبوونی برای ئێچێکیانمان دەکرد. باسمان دەکرد کە ئایا خەبەریان هەیە لە کوێیە، لە تارانە، لە شوێنێکی دیکەیانە. لەو قسە و باساندا بوون کە زەنجی دەرگا لێدرا کە منداڵەکان چوونە دەر و گەڕانەوە، کوتیان مامە زیرەکە لە دەرکەیدا. کوتم بڵێن بابێتە ژوورەوە. زیرەک هاتە ژوورەوە و سڵاوی کرد. ئێمەش لەبەری هەستانی دەستمان دەدەستی ناو فەرمومان لێ کرد و دانیشت. میوانەکان هاتنی زیرەشیان زۆر پێخۆش بوو. زۆر کێفیان بەوە هات کە چاویان بە حەسەن زیرەک کەوتووە. دوای ماوەیەکی کەم زیرەک کوتی ئەرێ کاکە بمگەێنە چایخانەکە، یان لەبەر میوانەکان ڕەنگ بێ نەتوانی بمگەێنی. کوتم نا کاکە جان دەتوانم، میوانەکانمان خۆین و بێگانە نین، بەڵام تۆ فەرمووی چاچی خۆوە جا پێکە وەڵدەسین دەڕۆین. میوانەکانیشم کە زانیان زیرەک دەڕوا و جارێکی دیکە هەرێکی ئاوان بۆ ڕێک ناکەوێتەوە نانویست ئەو هەلە لە دەست بدەن و کوتیان ئاخر ئێمە کە میوانی میرزا کەریمین میوانی تۆشین. زیرەک کوتی بەخێر بێ سەر هەردووک چاوم. میوانەکانیش کوتیان چاوت خۆش بێت، زۆر سپاس دەکەین، بەڵام لەم دەنگە خۆشەش بێبەشمان مەکە، هەرچەندە کاتەکەشی مناسب نییە، بەڵام جارێککە ئاوامان بۆ هەڵناکەوێت کە ئاوا بە سادەیی گوێ لە دەنجی کاک حەسەن زیرەک بگرین. زیرەکیش سەیرێکی منی کرد. دەمزانی کە بێتاقەتە و کاتی گۆرانی کوتن نییە، بەڵام لەبەر من چونکە ئەوان میوانی من بوون دڵی نەشکاندن. زۆر بە غەریبی و بەهێمنی گۆرانیی کوت. بەڕاستی کاری تێکردم و خەریک بووم دەست بکەم بەگریان. کە سەیری میوانەکانم کرد دیتم فرمێسکیان دەچاوانزا و خەریکن بگرین و حتا تینیان تێدا هاوا بکەن و دەست بکەن بە بابەڕۆ. گۆرانەکە ئەوە بوو: سەوزەڵێ سەوزە جان سەوزەمون بووە، لەڕێ خوددا پێم بڵێن ئاخۆ ماڵی چێت چووە. هەر کۆچت بوو کۆچت بوو بەڕاست، خوددا گیرم بی ماڵاوات نەخواست.
سەوزە جان باریکی جاران شەرتە زیندانی بم لەسەر تۆ لە بەندی تاران جان ينظر كم صوزلي جان مروي بارك من دال من براي جيزير رولا توبلي كيردين الله بيدبك ويزو يذال هاري نترسمي بأمريم ويدغلدي زیرەکە سەیری گرانی ئەو دوو میوانەی منی کرد گرانەکان ئاسایی نەبوو یەکسەر گۆرانەکەی گۆڕی بە گۆرانی ششات کوتی هەرچەندی دەگریم ئەی هاوار یار بێ خەیاڵە شەرتم بردە سەر ئەی هاوار شەرتی 7 ساڵە بە شێوەیەکی هێن ڕێکوپێک و دڵڕفێنی کورد کە ئەو میوانانە یەکسەر فرمێسکی چاویان سڕێ و پەیتا هاتنەوە سەر حاڵی سروشتی خوانی کوتیان بەڕاستی کاک زیرەک چاک دەزانی چۆن برین بکرێنێ و لە هەمان کاتیشدا چۆن تیماری بکەین گۆرانێکی ئەوەندە غەریبت کورد براکەمان هێنا بەرچاومان کە نازانین لە زیندانی ئەوینەیە لە زیندانەکان دیکەی شارەکان دیکە تەنانەت نازانین ماوەیان مردووە بیرمانەوە دەکردەوە و دڵمان پڕ بوو خۆمان بۆ نەگیرا و دەستمان کرد بە گریان هەتا بڕێگە ئاهەی دڵمان دامرچێ دوایەکە و گۆرانی دیکەت کورد بەڕاستی دڵت فێنە کردینەوە و دڵخۆشت کردین یا ڕەبی زیرەک قەت غەم نەبینی ئەو سایدی هەمومان دەستمان بە پێکەنین کرد و زۆریش سپاسی کاک حەسەن زیرەکمان کرد زیرەکی وەڵامی داینەوە و دوایە ڕووی لە من کرد و وتی کاکە ئەو خوشکانە چیان زیندانیە و لەسەر چی و چۆنە چونکە بەڕاستی ئەوەندە بە کوڵ دەگریان خەریک بۆ منیش گۆرانەکە ببڕم و دەست بکەم بە گریان و با بەڕۆ بۆ قسەی زیرەک هەندێک پێکەنیم و کتم کاکە ئەم قسەیان کچی ئەو خانمەیە کە دانیشتووە زیندانێکەش کەوا بۆی دەگرین خاڵی ئەو کچە و برای ئەو خانمەیە کە شەو هاتوونە ماڵەوە دەریان چێشاون و بە دەست بەسراوی بردویانن ئێستاش کەس نازانێت پیان ناڵن لەکوێ بەندکراون ئەو جیراوش کە باسی دەکەن زۆر لەلام خۆشەویستە وەک برای پشتیم وایە زیرەکتی بە خوددا منیش شەریکی غەمم بە ئومێدی خوددا لەو ڕۆژاندا بەردەبێ و ئێوەش بە دیداری شاد دەبنەوە و ئەمنیش کۆرێکی زۆر خۆشان بۆ دەبەستم داوەتێکیش میرزاکەریم لێرە دەیکات بە دۆڵمەی عێراقی ئەمنیش کوتم ئای بەسەر حەد و چاوم خوددا دەکا ئەو بەردەبێت دۆڵمە قیمەتێکی هەیە زیرەکتی باوکم خۆ بخۆ دەزانێ من چەندم حەز لە دۆڵمەیە بەتابەت دۆڵمەی عێراقێ ئەمن لەوە پترم ناوێت میوانەکان بەرەو ماڵی خوان ڕۆشن و ئەمن و زیرەکیش سواری ماشێن بووین و بۆ لای کالیمەل ئەحمەد یا چایخانە حەسەن زیرەک ملی ڕێمان کرد زیرەک و ئوستانداری سنا بە بۆنەی تێپەڕبوونی 10 ساڵ بەسەر لەدایکبوونی ئالا عەزرەت واتە جێنشینی شا ئاهەنگێکی هەڵپەرچی گۆرانی لە شاری بانەدا سازکرا کوڕی شای لە 9 مانجی ئابانی 1339 هەتاوی بەرامبەر بە 31 ئۆکتۆبری ساڵی 1960 زاینی لەدایک بووە
بەم بۆنەوە هەموو ساڵی لەو ڕۆژەدا ئاهەنگ دەجێڕن. دیارە محەممەد ڕەزا شاش لە 4 ئابان واتە 26 ئۆکتۆبر لەدایک بووە. جا لەم مانگەدا 2 ئاهەنگ دەجێڕران. لە ڕۆژی لەدایکبوونی کوڕی شایدا ئاهەنگ و شاییان لە پادگانەکان ساز دەکرد و بانجی هەندێک هونەرمەندی فارس و کورد و تورکیشان دەکرد و سوودیشان لە هەبوونی حەسەن زیرەک دەدی و زۆر بەڕێزەوە داوایان لێ دەکرد کە بێت و گۆرانیەکیان بۆ بڵێ و بە دەنگە خۆشەکەی ئاهەنگکان بۆ برازێنێتەوە. ئۆستانداری سنا واتە پارێزگاری سنا ئەو جاران لە بانە میوان دەبێ. ئەو پارێزگارە یان ئەو ئۆستاندارە زۆر چاک زیرەکی دەناسی و لە تەمەنی لاوێتیدا دۆستی زیرەک بوو و ژیانێکی زۆر خۆشی هەبوو. بەڵام ئەو جاران کە پارێزگار چاوی بە زیرەک دەکەوێ زۆر فەرقی دەبێت لەگەڵ جاران. ئێستا بێتوانە و بێپارە و پوڵ و بێزەوق و شەوقە. دەبێ وەش بڵێن کە پارێزگار نەیدەزانی کە زیرەک قسمەتی کەوتۆتە ئەو شارە. بینەوە سەر باسی خۆمان. دوای ئەوەی هونەرمەندانی شارەکە هەر یەک بە نۆبەی خۆی هونەری خۆی نوان بێژەری ئاهەنگەکە بە دەنگێکی بەرز و پڕ حەماسە وەکتی ئەی بەڕێزەکانی شاری بانە. بە بۆنەی میوانداری لە ئۆستانداری بەڕێز سەرڕا ئاهەنگگەران بە بۆنەی ئەم ڕۆژە پیرۆزەوە دەمەوێت لە کۆتاییدا بولبولی کوردستان هونەرمەندی مەزن و بەنێوبان کاک حەسەن زیرەکتان پێشکەش بکەم هەتاویش بە دەنگە بە سۆز و گۆرانی خۆشەکانی ئەو کۆرەمان بۆ برازێنێتەوە. زیرەک دەزانی کە پارێزگار واتە ئۆستاندار دۆستی کۆنێتی. بەڵام پارێزگار هەروەندەی دەزانی کە چرخی گەردوون پێچەوانە سوراوەتەوە و زیرەکی ئاوەژوو کردوێتەوە و خستوێتێ ژێرباری غەم و کەسەر و وای سەر لێشەواندۆ کە نەزانێ ڕوو لە چێ بکات. زۆرش بۆی بە پەرۆژ بوو. زیرەک هاتە سەر سەکۆی شانۆ. هەرچی لەو گۆڕەپانە بوو هەموو هەستانە سەر پێ و چەپڕان بۆ لێدا. پارێزگار چاوەڕان بوو وەک جاران بەستەیەکی شاد بڵێ. بەڵام زیرەک بە پێچەوانەوە بە دەنگێکی خۆش بەڵام بە ئاه و هەناسەیەکی ساردەوە ئاوازێکی غەریبی چڕی کە دانیشتوانی مەیدانەکەی مات و سەرسام کرد.
بەو ئاوازە نەرمونیان و غەمناکە مۆسیقاژەنەکە مۆسیقاجی غەریبی بۆ لەداکە کاری لە زۆربەی دڵ و دەرونی خەڵک کرد پاشان لە ناخی دڵەوە بە سۆز ئەمەی چڕی هەتا جوان بووم هەتا جەحێڵ بووم فرە پیر نەبووم ئەم کرد ڕاوی باز سۆنە گیر نەبووم ئێستاش کە پیرم لاڵ بم من دەگرم سۆنا سۆنەش سڵ دەکا لە داوی کۆنا جوان بوم فرە پیر نەبووم تاکو جەحێڵ بووم فرە پیر نەبووم ئەم کرد ڕاوی باز ئەم کرد ڕاوی باز سۆنە گیر نەبووم پیر نەبووم دەم کرد ڕاوی باز سۆنە گیری نەبووم ئێستا کە پیرم لاڵ بم من ئەگرم سۆنا ئێستا کە پیر بووم من ئەگرم سۆنا سۆنەش سڵ دەکا سۆنەش سڵ دەکات با بمرم لە داوی کۆنا جوان بوم فرە پیر نەبووم تاکو جەحێڵ بووم فرە پیر نەبووم ئەم کرد ڕاوی باز ئەم کرد ڕاوی باز سۆنە گیر نەبووم لە میانەی و گۆرانەیە کوتنەیدا سەری پارێزگاری دەکرد و چەند جاریش دێرە شعرەکەی دەکوتەوە پارێزگار کە وەزعی زیرە کاری تێکرد بوو ئەو گۆرانیە غەریبەشی لە دەمی خۆی بیست بەزەی بە حاڵی زیرەکەدا هاتەوە و فرمێسکی لە چاوان هاتە خوار و دەسماڵی لە ژیرفان دەرێنا و باسپایی فرمێسکی سڕینەوە زیرشی کە دیتی گۆرانەکەی ئاوا کاریگەری لەسەر ئۆستاندار داناوە ئاوازەکەی گۆڕی و ئاوازێکی شاد و خۆشی دەست پێ کرد چێوی ئاربابا شارەکەی بانا بەلەنجە مەڕۆ دڵبۆت حەیرانە لانە و هەی لانت کەم شانە و هەی شانت کەم پامورە جوانێ شەو لە داڵانێ لعنة ولعنة كم خوش شان وشان الكام فامورة وجوان أرم الله بويوك ئەو ئاهەنگەی وا خۆش و گەرم کردبوو ئەو خەڵکەی واوە جۆش و خۆش خستبوو وای وروژاندبوون کە کەوتبوونە چەپڵە لێدان و هەلەکە سەمایەک و فیت و لێدانێک و شادی و کەیف و خۆشێکی زۆر کە پێشتر هیچ ئاهەنگێکی ئاوان بەخۆوە نەدیت بوو لە پاشان زیرە کۆتایی بە گۆرانەکانی هێنا بەڵام هەر ئەوەندەی خۆش بوو کە خەریک بوو لەسەر سەکۆی شانۆ بێتە خوارەوە کە بوو بە یەک هاوت و هاوار و فیکە کێشان و دەنگە دەنجێک لەنێو ئەو جەماعەدا مەگەر هەر خوددا بزانێ هاواریان دەکرد زیرەک بکەڕێتەوە سەر سەکۆی شانۆ و گۆرانیشی کەمان بۆ بڵێ دوای ئەوەی گۆرانیشی دیکەشی کۆت لەسەر سەکۆی شانۆکە هاتە خوارەوە ئۆستاندار بە دوای دانارد و کە گەیشتە لای لەبەری هەستا و بە گەرمی دەستی لە دەستی ناو دەستی کوشی و دیارێکی دایە و زۆر هەواڵی پرسی و پێکوت کە لێرە هەرسانی وەرە بۆ لای فەرمانداری لەوەی هەندێک قسە دەکەین زیرە کوتی بەسەر چاو قوربان ئەمنیش پێم خۆشە هەندێک لە لای جەنابەت دانیشم
پادگانەکانەوە لە شاری بانەوە دوور نییە هەندێک کەس هەر بە پێیان دەچوونەوە نێو شار بەڵام لەبەرەوەی کە پارێزگار فەرمانیدا بوو زیرەک بۆ لای خۆی بن ئەوان بە ماشێنێکی دەوڵەتی چوونەوە شار و لە فەرمانداری دابەزین و لە ساڵۆنی چاوەڕانی پارێزگاری دەکرد هەندێک پێرەچوو ئۆستاندار بە دوای دانات کە چوە ژوورێ لە لای دانیشت و چایان بۆیە ناو چای خواردەوە پارێزگار پێی کوت